ناوم نیعمەت محێدینە لە چوارتا لە دایک بووم وا ڕێکەوتووە من نەمتوانیوە بچمە مەکتەب خوێنەواریم نەبووە هەتا شووم کردووە کە شووم کردووە هاوسەرەکەم زۆر هەوڵی لەگەڵاوم کە فێری خوێنەواری ببم بەس سەر من ئەموت ناتوانم ئەو هەرەی وت هەر ئەتوانی هەرچۆنێ بێ محاوەلە بکە وردە وردە ئەم نەهێشتنی نەخوێنەواریە کە پەیا بوو وردە وردە فێری حەرفەکانی کردم ئەو ئیتر چوشمە ئەوێ لەوێ فێری خوێنەواریەکە بووم و مەکتەبەکە مەرحەلەکانم بڕی یەک بە دوایەکا و دوای ئەوە ئیتر زەوقی شیعر و ئەدەبیاتم هەر لە مناڵیەوە هەبوو حەزم لێ بوو وردە وردە لە هەشتاکانەوە کە فێری خوێنەواری بووم هەوڵم ما فێری شیعر دانانیش بووم و وردە وردە بە یارمەتی هاوسەرەکەم و. تی تازە شیعبەر من فێر نابم و ئەرکی ماڵ و ئەمانەم بۆ ناکرێ و خوێنەواریشم بۆ ناکرێ فێریش نابم. وتم عەقڵی ئینسان بێ سنوورە، تۆ فێری هەموو شتێک ئەبی ئەگەر ئارەزوو بکەی. کە ئەوسا خوێنەواریەکەم نەبووە، خوشکێکم هەبوو لە خۆم گەورەتر ئەو خوێنەوار بوو، هەموو جارێ تیا پاڕامەوە ئەموو دادەی تخوا ئەو کتێبەم بۆ بخوێنەرەوانێ، بۆیە خوێنمەوە زۆربەی کتێبەکان کە ئەوەی خوێنەوانێ من لەبەرمە کرد. لەبەرمە کرد و دوایی خۆم لەبەر ئەم خوێنەوانێ دوای ئەوە وردە وردە کە مناڵەکان چوونە مەکتەب سەیری دەسی ئەوانمە کرد زۆر حەزمە کرد مو جارێ ئەموو بەخوا ئەم کوێریە ناخۆشە خۆزگە خوێنەوار بوومایە و منیش وەکو ئەم خەڵقە شتێکم بەدەستەوە بگرتایە. بۆ نمونە پێ بەو ئەلف ئاوایە و با ئاوایە و ئاوا ئەرێ لە یەک و بەم شێوەیە وەکو ئیملا ئیملام پێ ئەکرد دوای ئەوە حەرفەکانم پیشان ئا یەکە یەکە ئەمیش زۆر بە هەستەوە وەریەگرت و نەجاحەتی تیا هێنا. دوای ئەوە چوومە نەهێشتنی نەخوێنەواری لەوێش خوێنەوارێکی باش فێر بووم لەوێ و. من لە دائیرە ئەهاتمەوە بە دیار منداڵەکانەوە دائەنیشتم ئەمیش ئەڕۆی بۆ مەحوی ئومی با بڵێین چی پێویستیشی بوایە بۆم ئەکرد چوار پەڕە مایە لە کتێبێک ئەوەم بۆ بخوێنەرەوە کە ئێوارە ئەهاتمەوە ئەمە خوێنتەوە ئەوی بەڵێ ئەمە دەفەرموو بۆم باس کە چی چی تیا بووە یعنی بەو شێوەیە پشتگیریم لێ کردووە هانماوە. ئیتر مەعەدەل خەریکی جەریدە خوێندنەوە و کتێب خوێندنەوە و ئەمانەم بە ڕۆژا و بە دائیمەن زۆر حەزم لێی بووە و خوا خوام بۆ یەکێ بێ کەلیمەیەکم بۆ بخوێنێتەوە لە وەختی خۆیا کە خوێنەوار نەبووم و زۆربەی کات هاوسەرەکەم کتێبی بۆ خوێنمەوانێ کۆڵێ پێم خۆش بوو. ئیتر قەناعەتم وایە کە کۆمەڵگە ئەگەر ئافرەت خوێنەوار نەبێت تیایا مەعنای ئەوەیە کۆمەڵگە دواکەوتووە. سە ڕۆمانی هینم بە دەستەوەیە سەد ساڵ تەنیایی. سەد ساڵ تەنیایی؟ بەخوا بە تاقەتی یەعنی یەعنی سەد ساڵ دانیش بۆ تەنیایی. نا نا ئیشەڵا سەد دانانیشم. ئەوەڵ جار کە ویستم دەست بە شیعر نووسین بکەم زۆر بیرم لێ ئەکردەوە و محاوەلەم زۆر کرد و شیعری شاعیرەکانم زۆر ئەخوێنەوە و دوایی کە دەستم بە نووسینی شیعر کرد ئەوەڵ شیعرم لە مفاوەزاتی 84 نووسی کە هەر ئەیانوت ئەمڕۆ سبەی بەیان ئەخوێنرێتەوە هەر نەخوێنرایەوانێ تەئسیری زۆری هەبوو لەسەرم و ئەوەڵ شیعرم بۆ ئەوە دانا و لە دوای ئەوەوە وردە وردە ئیتر زیاتری شیعرەکانم ڕووی لە وەتەنێتە و. من ئەمزانی کۆمەڵگە بە بێ ژن سەر ناگرێ و ناڕوا بەڕێوە. ئیمانم بەوە هەبووە کە ژن ئەگەر بێت و بە جیددی شان باتە ژێر، تەواوکەری پیاوە و وڵاتیش زیاتر ڕۆپێژە بە. ئەو سەردەمەی کە منی تیا بووم خوێنەواری کەم بوو، زۆری خەڵک نەئەچووە مەکتەب، زۆری خەڵک نەیانەهێشت بخوێنن لە مەکتەب، کەسوکاری دەریانەهێنا، من هەوڵێکی زۆرم ما ڕەفیق و دۆستی خۆم هەبوو ڕەفیقم زۆر بوو کە خوێنەواریان هیچ نەبوو یا شویانە کرد نەیانەهێشت بچێتەوە مەکتەب ئەیان نا بە شوو کەسوکاری من محاولەم زۆر کرد لە پاش چوار مناڵ کە توانیم هەوڵێکی زۆر بەم و فێری خوێنەواری ببم و کە ئیستەش بەرهەمەکەی ئەم دیوانەیە ئیستە هێناومەتە بەرهەم و زۆرم پێخۆشە و زۆر خۆم بە سەرکەوتوو ئەزانم.